ناوی سێکوچکەی دامەزراوەی کەریمی عەلەکە، کۆمەڵگای پەروەردەیی مارگرێت، دەزگای ڕۆشنبیری جەمال عیرفانەوە زۆر زۆر بەخێراتنتان ئەکەین. خۆشحاڵ و شادومانین کە ئەم ئێوارەیە لەگەڵ ئێوەی بەڕێز لە حزوری پیاوە سپییەکە ئازیز و خۆشەویستی هەموومان کاک جەلالی ساماغا خۆشەویستی و گەورەیی ئەو کۆی کردوینەتەوە بۆ ئەوەی پێکەوە ئەم ئێوارەیە هەر هیچ نا بۆ نیو سەعاتێک بتوانین دڵی خۆش کەین و لە پای گەورەیی نواندنی و ئەو کار و خزمەتانەی کە هەم لە بواری تێکۆشان و شۆڕشا کردوێتی و هەم لە بواری کارگێڕی و ئیداریە پێی بڵێین سوپاس بۆ هەوڵ و ماندووبوونەکانێ. ئەوەی ئێمە ئەیکەین کارێکی زۆر زۆر بچووکە لە ئاست گەورەیی ئەوانە، لە ئاست خزمەتەکانیانە، بەڵام خۆتان ئەزانن دیاری چەند گەورە بێ چەند بچووک بێ ڕێزلێنان هەر شتێک بێ بۆ ئەوان هەر مایەی خۆشحاڵییە بۆ کەسوکارەکانیان بۆ نەوەکانیان. ئەمڕۆ لێرە بە شانازییەوە لە حزووری ئەوەی بەڕێزین لە ناو دۆست و هاوڕێکانی خۆیان پێمان خۆش بوو ئەم ئێوارێ کۆ بینەوە ڕێز ڕێزلێنانێک پێزانینێکی بچووکی خۆمان لە دامەزراوەی کەریمی عەلەکە بە کاک جەلال بدەین و سوپاسی بکەین لە ئاست ئەو کارانەی کە لە ڕابردووا کردوێتی.